Slá háren. Pur siar ag hea, aia a cre o anake kishian le chwaro e kishian kemog le awastaran le buari kisha, ba nisbeti o anake kishian zoro e anavi chori bitu enawa, drusa ke kafein wo kuta okri ki khura ki bakar bani ana. Kafein khui ta okri ki khura ki ke zortir ba mabasti chori tu anawa wuriya kirtnawa ilash wa dur kotnawa le hila gun لە ئیشی ڕۆژانە وەرگرتنێکی وزە تا ڕادەیەک و ئیسفادە و بەهرەمەندبوون لەوە کە گشتبوونەوەیەکی باشیان هەبێت لە کاتی هەریە ئیسفادەی لێکرێ بەڵام توێژی نێوگان دەری خستووە کە ئەوانەی کە کێشیان لە خوارەوەی بەتایبەت ئێکتۆمۆرفەکان ئەگەر کافەئینی وەربگرن دوو کێشەی بەرابەریان ئەوەستێن یەکێکیان ئەوەیە کە دابەزینی کێش و چۆریتوانەوە لەوانە لە سەدا ٢٩ زیاتر بە نیسبەتی ئەوانەی کە قەڵەون و سەر ڕایەوەش ئیشتیهایان کەم ئەکاتەوە بۆ خۆراک واتە کێشیان دابەزێنێ کە ئەمە عەکسی پلان و مەبەستەکەی ئەوانە بۆیە پێشنیارە دەین بۆ ئەوانە کە کێشیان لە خوارەوەیەوە یا ئەوانە کە ئەکتۆمۆرفن ڕۆژانە ڕۆژ نەڕۆژێ یا بەردەوام نەبێ کە بەکارهێنن ١٠٠ میلی گرام زیاتر کافەئین بەکارنەهێنن ڕەشسەوە و سەلامەت